خۆشەویستان، جارێکی تر سڵاوتان لێبێ و لەگەڵتانا بەردەوامین. ئەچینە لای تەوەرێکی تری پرۆگرامەکەمان. بەر لەوەی کێکسەر ئاماژە بە تەوەرەکە بەم، ئێمە هەموو تاکەکانی ناو کۆمەڵگا ڕۆژانە کات بەڕێکەین، یاخود زۆر جار ئەو کاتانەشی کە هیچ کارێکمان نییە بە زیادە ئەڕوات، یاخود زۆر جار کۆمەڵێک بەهرە و توانامان تیایە کە بتوانین ئێمە ئیشی باشی تیا بکەین بۆ خودی خۆمان، بۆ خێزانەکەمان، بۆ کۆمەڵگاکەمان، کە دواجاریش ئەکاتەوەی سێر تۆ بۆ وڵاتەکەت چی ئەکەیت لە ڕووی ئەوەی کە بەهرەیەکت هەیە. ئەمانە هەمووی پەیوەستە بە خۆمانەوە. ساڵ بە ساڵ پێشکەوتنەکان بەردەوامە. ئەی ئێمە چۆن بتوانین لە ڕێگەی کۆمەڵێک کەسانی شارەزاوە پێشبینی داهاتوو بکەین؟ زۆر جار لە تەلەفیزیۆنەکانەوە بینیومانە ئەڵێ ساڵی 2030 گۆڕانکاری لە وڵاتا هەیە بەم شێوازە بەم شێوازە. بەڵام گۆڕانکاری لە خودی خۆمانە لە ڕووی ئەوەی کە چۆن کات بەفیڕۆ نەین. ئێستا چینیەکان زۆر کاریان لەسەر ئەم بابەتە کردووە، یانی تەنانەت کاژمێرێک بۆ ئەوان زۆرە لە ژیانی ڕۆژانەیانا. وازیان لە کەم کردنەوەی مناڵ هێناوە بۆ ژیانی خۆیان بەس بۆی کارەکانیان بە تەواتی جێبەجێ بکەن. ئەی لای خۆمان چۆن کار لەسەر ئەم بابەتە ئەکەین؟ لەم نێوەندەیا پڕۆژەیەک هەیە بە ناوی پڕۆژەی هەسارەی بەهرەداری 2050 کە ئەمە پڕۆژەیەکە لەوانەیە کۆمەڵێ بابەتی گرنگی تیابێ کە ئەمڕۆ ئێمە لە ڕێگەی میوانەکەمانەوە گفتوگۆی لەسەر ئەکەین ئەویش زۆر بەڕێز کاک شێرۆ سامانە کە بەڕێزیان ئامادەیە هەم پڕۆژەکەمان بۆ ڕوون کاتەوە و هەم چۆنیش کار لەسەر داهاتوو ئەکرێ. کاک شێرۆ بەخێر بێیت. بەیانی باش. سپاس بۆ ئامادە بوونت. سپاس، بەیانی باش. سپاس بۆ ئێوەش بۆ ئەم دەرفەتە. زۆر سپاس. با یەکەم جار لە پڕۆژەکەوە دەست پێ بکەین. باسی پڕۆژەکەمان بۆ بکەی هەسارەی بەهرەداری 2050 چییە؟ بەڵێ. سەرەتا پێش هیچ باسکردنێک یەک مولاحەزەی بچووکم هەیە بۆ هەر کەسێ، بۆ هەر بینەرێ کە ئەم بیرۆکەیە هونەرییە، یانی ئەوەنەی لە قاڵبی هونەرا خۆی ئەگرێتەوە، ئەوەنە ناچێتە field ێکی ئەکادیمییەوە بە شێوازێکی بەحت بۆ ئەوەی دوو ڕۆژی کە گەر هاتوو هەنێ ڕەخنەی لێ گیرا لە هەنێ دیوەوە نەتوانم وەڵامی بەمەوە، هۆکارەکەی چونکە من لە دیوە هونەرییەکەیەوە زۆر ئیشم لەسەر کردووە. پرۆژەی هەسارەی بەهرەدار ئەمە پرۆژەیەکە کار لەسەر کورتکردنەوەی کات ئەکا بۆ تاقیکردنەوەکان. سا ئێمە خۆمان لە ژیانی ڕۆژانەمان زۆر بەر ئەوە کەوتوین وەکو خۆمان یا لە کەسانی کەوە بیستومانە کە ئەڵێن فریا ناکەوم ڕۆژەکە خێرا ڕۆیشت ئەی لەوە ساڵەکە ڕۆیشت هۆ خۆ دوێنێ سەری ساڵ بوو یانی ئەم نەوعە بیرۆکانە یا فڵان کەسمان مرد مەسەلەن دوای ئەوەنە ساڵێ و ئەونە ساڵیشی بەسەرا ڕۆی جا تو ئا ئەمە بە جدی خۆی موشکیلەیە بەڵام ئێمە چونکە کۆمەڵگاکەمان سەرقاڵی ئیستایە زیاتر سەری ناوەتەوە بەسەر دوو سێ بابەتی تایبەت بە خۆی بیر لەوە ناکاتەوە ئەم کێشەیە بەرەو گەشەبوون ئەڕوات ئەگاتە ئاستێکەوە ئەچێتە نێو سیستمی پەروەردەمانەوە ئەچێتە نێو خۆراکمانەوە ئەچێتە ژیانی ڕۆژانەمانەوە جا ئەمەش پێویستی بە ئەوەیە تۆ چۆن ئیشی لەسەر کەی organize ی بکەی. بەپێی مێژوو document هەیە کە با بڵێین کەسە کۆنەکان لە بیرۆکەیەکەوە کردویانە پێی وترێ یۆتۆپیا چۆن سیستمی شار بەرەو نیزامیکی وا بەری خەڵک A to Z وەکو کە ئێستا صینیەکان بەڕێزە ئاماژەو پێیە کاری لەسەر ئەکات بۆی سەعاتەکەی بەم شێوازە بڕۆوە بەڵام ئەمەش لە مەرحەلەیەکە هەر fracture ێکی تێئەکەوێ و ئەشکێت. بەردەوام بوونی نییە چونکە هەموو بڕوایان بەو مەنتیقە نییە بەڵام بیرۆکەی کە هەیە بە حوکمی ئەم زەمانی ئێمە تیاین لە ڕێی تەکنەلۆجیاوە توانی ئاسانی بکەیت بەم شێوازە منیش بۆیە دەستنیشانی ساڵی 2050 کردووە چونکە حەزمەکرم بیرۆکەیە یا ئارەزووی ئەو بیرۆکەیەکین بۆی مەعنا قەواعدیەکەی باشتر بێ لێرەوە دەربچێت بەرەو دەرەوە جا تۆ 2050 تەکنۆلۆجیا لێرە فراوانتر بەکاریەت بۆشی هەیە بەرهەم بهێنرێ لە هەنێ ڕووەوە. زۆر باشە کەواتە با سەرەکی ئامانجی ئەم پڕۆژەیە لە چیایە؟ سەرەکی ئەم پڕۆژەیە با بڵێین لەوایە کە تۆ بیت ئەزموونی پڕۆژەیەکی خۆت بکەیت لە ماوەیەکی کورتە بۆ نموونە من باخەوانێکم پارەی هەموو کاتی ئیشی گەنجێتیم کۆکردۆتەوە ئەیکەم بە باخ بۆ نموونە فستق ئەڕوێنم تیا. ئەمە بێ وەکو بزنسێک بەهێزی بکەم بۆ نمونە بەڵام دوای ماوەیە بۆم دەرەچێت کەمی ئاو هەیە لە ژێر زەمینی ئەو عەرزەیە کە کڕاوە ئەمە ئەکرێ تاقی بکاتەوە هەر بە هەمان مەوقع بە هەمان شوێن بە هەمان بیرۆکە لەناو ئەم پڕۆژەیە لە ماوەی 3-4 دەقەیە پێشبینی ئەوەی ئەیاتێ کە ئەڵێ تۆ دوای ئەوەی کە ئیش ئەکەی لەم پڕۆژەیە دوای 4 ساڵ فەشەل ئەیەنێ لەم side انەیە بۆیە بیر لەم option انی کە بکەرەوە لەم شێوازانە. یانی کاتت بۆ کورت ئەکاتەوە لەوەی کە تۆ بتوانی هەر کارێک ئەنجام بەی تۆ پێشبینیت هەبێ بۆی کە ئەم کارە تیایە قاجاز ئەکەیت یاخود تیایە سەرکەوتوو ئەبیت. بەڵێ و لە پاڵیشیا ئیحتیمالیات دەئەتێ چی هەیە بۆی چاکی کەیتەوە پێیت. یانی بۆ نموونە تۆ okay ئەم عەرزەیە نەگونجاوە بڕۆ لە مەنتەقەی قەراغ بۆ نموونە ئەگەر ئێمە بیر لە zone ی سلێمانی بکەینەوە بە تایبەتی. باشە. یا بڕۆ نا خۆ بەرە بوارێکی کە بەڵام هەر لەم مەجالە و ئەیاتی بیرۆکەی باسی کاکە شێرۆ باسی لایەنی هونەریەکەی و کرد. بەڵێ. لایەنە هونەریەکەی چۆنە لەم بابەتەیا؟ بە حوکمی ئەوەی هێنانەدی ئەم نەوعە تەکنەلۆجیایە لەم واقعەی ئەمڕۆمان پێوترێ Visual Reality تا ئاستێ ئەم بیرۆکەیە قورسە لەبەر ئەوەی جارێ کارگەمان نییە لەو بوارانەیە کۆمەڵگایەکی وا پێشکەوتوومان نییە لە گەنجان و لە کەسانی هەرزەکار کە ئیش بکەن لە بونیاتنانی ئەم جۆرە خەیاڵ و عەقڵە بۆیە ناچار دەست دێیتە field ێکی ئاسانتر کە تۆ document ی نووسینە لەگەڵ وێنە کێشانە. من هاتوومەتەوە کێشانی ئەو هەسارە خەیاڵیەم کردۆتەوە کە خەڵک بتوانێ ئەزموونی بیرۆکەکانی خۆی بکا. لە عەینەن کاتیشا نووسینەوەی هەموو بابەتەکەیە لە ڕووی theory یەوە، لە ڕووی نەزەریەوە، لە هەمان کاتیشا لە ڕووی پراکتیکەوە چۆن مامەڵەی لەگەڵ ئەکەیت. ئەمە هەتاکو 2037 من بەم شێوازە ئیشی لەگەڵا ئەکەم. بۆ تا ئەو کاتە من کۆمەڵگایەکم هەیە لە هەرێمی کوردستانا بێ یاخود لە عێراق یاخود لە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست، من بتوانم لەسەر پەیوەندی بم لەگەڵیان بۆی ئا ئەمە لەم دوو فۆڕمە کە نەزەری و وێنەکێشانە بیەنێتە دەرەوە بیکا بۆم بە تەکنەلۆجی. زۆر باشە هەر لەو پڕۆژەیەی بەڕێزتا باس لە دیزاینی شارەکان و ماستەرپلانی شارەکان ئەکەی لە داهاتوە کە دووە لە 2050 ە کەواتە ئەم لایەنە تەنها لایەنە هونەریەکەت تیایا بەکارهێناوە یاخود کەسانی پسپۆڕیش لەو بوارەیە کە ئەندازیاریە ئەندازیاری دیزاینە ئەمانەش تیایا ئەنی کار ئەکەن لە پڕۆژەکەتا؟ خۆی دیوە هونەریەکە کە هەر خۆم ئیشی تیا ئەکەم لە ئێستایا وەکو زمانێک کە بەکاری ئەهێنم بۆ گەیاندنی بیرۆکەی ئەو ئەندازیارانە یا ئەو پسپۆڕانە یا ئەو ڕاوێژکارانە. من ناتوانم بڵێم لە سا سەی ئیشەکانم بنیاتنراوە لەسەر بیرۆکەی کەسانی بسپۆڕ و لێهاتوو، بەڵکو بنیاتنراوە لەسەر بیروڕا، بیرکردنەوە، موناقەشە، گفتوگۆ. بەتایبەتی پێنج ساڵی تاقیکردنەوەیەکی گەورە کرا لەگەڵ زیاتر لە 270 گەنج لێرە لە شاری سلێمانی بە ماوەیەکی بەردەوام بە ناوی ئێکسلاین کە چۆن پێشبینی ئەکات بۆ بنیاتنانی شار یاخود شار هەڵئەوەشێتەوە یا شار گەشە ئەسەنێ یا شاریکی کە دروست دەبێ لە پاڵی. جا ئا لەم گفتوگۆانەیە من یەمەوە جاریکی کە فۆڕمی لێ دروست دەکەمەوە، شەقامەکە بەم شێوازە ئەبێ، چوزانم پەروەردە بەرەو ئەم سەکتەرە ئەڕوات، نەخێر غاباتەکان بەم شێوازە گەشە ئەسەنێ، کۆمەڵگا زمانی دووهەمی ئەبێ بە زمانی چوزانم با بڵێین صینی لە جیاتی بێ بە زمانی دووهەمی ئینگلیزی لە ناوچەکە، یانی ئەم نەوعە تەکنیکانە لە ئیشکردنما گەڕاوەتەوە بۆ ئەم گفتوگۆانە کە ڕوویەوە. زۆر باشە یانی ئێستاش ئەبینی کە زۆر کات من هەر بە نمونە بێنینەوە شاری سلێمانی لەگەڵ پێشکەوتنەکانا زۆر هەوڵەدرێ کە سیستەمی تیا بەکار بهێنرێ کاری سیستەم ئاسانکاری تۆ پڕۆژەی تۆش بۆ ئاسانکاری ژیانی خەڵکە یانی یەکێک لەو بابەتانەی کە زۆر زۆر گرنگ کە ئیتر ژیان سادەتر بێتەوە شتەکان زیاتر لەبەردەستا بێ ئەوەسا بینین کە زۆر بەڕێز قوباد تاڵەبانی زۆر هەوڵیە بابەتایە کە شار کا بە سیستەم یانی هەموو لە دام و دەزگاکاناش کاری ڕۆژانەیە گەنجەکان بێنە سەر خەت بۆ ئەم بابەتانە لەم پڕۆژەی تویا ئاماژەت بۆیەوە کار ئاسانی بۆ خەڵک بکرێ لە هەموو ڕووەکانەوە یاخود چەند بابەتێکت دیاری کردووە؟ خۆی سەرەکیترین سێ سەکتەر کە من ئیشم لەسەر کردووە کۆمەڵگایە، کشتوکاڵە لەگەڵ پیشەسازی. باشە. کە تۆ ئەو سیانەو تێکەڵاو کرد already هەموو section ەکانی کە ئەگرێتەوە. فە بەڕای من بەڵێ ئەکەوێتەوە سەر هەموو ڕووەکان، بەڵام ئەویش من بە تەنیا ئەو بڕیارە ناتوانم بەم لەمڕۆیا کە تەنها لە دیوە هونەریەکەوە ئیشی لەسەر ئەکەم. بۆی هەیە زۆر دیوی کە هەبێت کەسانی لێهاتووتر، بە ئەزموونتر بێن دەستنیشانی بکەن. جا بۆیە ئەتوانم بڵێم مەسەلەن ئەو کاتی کە یاریەکە هات و بنیاتنرا کە ئێمە ئەمڕۆ وشەی یاری ئەینێ بۆ ئاسان کردنەکەی بەس ئەکرێ تا ئەو کاتە section ی کەی تیا ئیزافە کرابێ بێجگە لەو سیانە. زۆر باشە لە ئێستادا کە پڕۆژەکەت بە شێوازێکی هونەری نمایش ئەکرێ بۆ کەسانی دیکەش بیروڕای ئەوان تا چەند بەلاوە گرنگە لەوەی کە بیانەوێ شتێک ئیزافە بکەن بۆ پڕۆژەکەت بیروڕایەکی دیکەیان هەبێ بۆ ئەو پڕۆژەی کە بەڕێزت لە ئێستادا بنیاتت ناوە؟ بەڵێ پێشانگاکە بە شێوازێک ئەکرێ کە بۆ ماوەی مانگێک بەردەوام ئەبێ لێرە لە سلێمانی. پلانەکە وایە کە کەسانی بەشداربوو بیرۆکەی کەی تیا ئیزافە بکەن یاخود دەستکاری ئەو بیرۆکانە بکەن کە تیایەتی یاخود ئەو تاقیکردنەوانەی کە کراوە سەبارەت بە یارییەکە بێن سەر لە نوێ و ئیشی لەسەر بکەن و ئەگەر بە گرنگی ببینن. زۆر باشە کەواتە ئەو پێشانگایە کە ئەکرێتەوە ئاماژەت بۆ کرد کە بۆ ماوەی مانگێ بەردەوام ئەبێ ئەگەر زانیاری زیاترمان بەیتە لەسەر پێشانگاکە لە کوێ ئەکرێ چۆن ئەکرێ؟ کەی بەردەوامە بێ کاتژمێر چەند ئەکرێتەوە؟ زانیاری زیاتر لەسەر پێشانگاکە. خۆی ئەوەی کە ئێستا من تۆزێ بە شێوازێکی خەیاڵی بیری لێ کەمەوە پێم باش بوو پێشانگاکە لە ماوەی 24 سەعاتی کراوە بێت. بەڵێ. بەڵام ئەو شتێکە قورسە لەم کاتەیا زۆر یەکسەر بڵێم ئەکید وابێ بە کۆنکریتی لەبەرەی هەنێک خەڵکت هەیە بەرەبەیانان عەقڵیان ئەکەوێتە ئیش ئەوەش تایپێکە لە کۆمەڵگایە بڵاوە. بەڵێ. ئەمە یەکەم مولاحەزەیە. دووهەمیان شوێنەکەمان کە ئەنجامی تیارێ لە ماگما سکوێر تەنیشت زانکۆی ئەمریکی. لەوێ خۆشبەختانە کە بیرۆکەکەم بۆ باس کردن وەکو پشتگیریەک بینایەکیان یامێ بۆ ماوەیەکی کاتی کە مانێکە با بڵێین بتوانین پڕۆژەکەی تیا تەرح بکەین و بنیات بنرێ بیرۆکەکان تیا سەر لە نوێوە لەگەڵ خەڵکەکانی کە پێشتر تیا بوون یاخود نوێکەیەنە ناوێ. سەعاتی کردنەوەکانی با بڵێین ئەوەی کە بە سابت و ستاندارتە لەبەرەوەی نزیکە لە زانکۆ پلانەکە وایە هەموو ڕۆژێ لە دەی بەیانیەوە کراوە بێ هەتاکو دەی شەو لەبەرەی نیزامی شوێنەکەش هەتا ئەو کاتانە کراوەیە بە شەوان بۆی ئاسان بێ هەموو کەسێ بیێ لە هەموو کاتێ بێ و فریای کەون. ئەمەی کە ئێستا لەگەڵ گفتوگۆکانتا من سەرنجی ئەوەم ما هاوکارانم کۆمەڵێ سلایدیان بۆ ئامادە کردووین کێشانی ئەم کۆمەڵە بابەتانە چ سوودێکی هەیە بۆ ئێمە کاک شێرۆ بۆ شاری سلێمانی یانی لە داهاتووە ئێمە ئەتوانین چۆن سوود لەم بابەتانە ببینین یانی لەوەی کە کۆمەڵێ figure کۆمەڵێ بینا کۆمەڵێ شێوازی کە لە ناویانە بۆی لای ئێمە و بینەرەکانیشمان ڕوون بێت. خۆی وش ناوی پڕۆژەکە هەسارەیە یان با بڵێین لەم وشەیە هەسارەش پێکهاتووە لە کۆمەڵێ دابەشبوون کە ئەو دابەشبوونانە خۆمان زانین وڵات و شار و میرنشینی ئەم فۆڕمەیە هەمان شتە لەولاش ئیتر مەسەلەن لەویا هەمان شت بیرۆکەی وڵاتی عێراق ئەدۆزیتەوە لە پاڵیا هەمان شت کوردستان ئەدۆزیتەوە سلەیمانی ئەدۆزیتەوە تیایەتی ئینجا شارەکان کە دیزاین کراوە بەعزێکی خەیاڵین بەعزێکی ڕاستین ڕاستیەکان لەوانی خۆمان نزیکە بەڵام تۆزێک خەیاڵیەکی تیایە جورئەتێکی تیایە لە تێکشکانی فۆڕمەکان ئیزافەکردنی هەنێ نمونە چوزانم هەر بۆ خەیاڵێک بڵین شاخێ لابەی شتی کە ئەخەیتە جێگایەوە. زۆر باشە. جا ئەم وێنانە کە کێشراوە بۆیە گەر سا بینرێ ڤیدیۆکان با بڵێم ڕەنبێ لە سا حەفتای شارە خەیاڵیەکانەوانی ڤیدیۆ کراوە شارە ڕاستەقینیەکانیش هەیە کە سکێچ کراوەتەوە بەعزێکی هەمووی نا وەکو بەغایە سلەیمانیە مەسەلەن ئەمانە کە ئیشیان لەسەر کراوە لەسەر بیرۆکەی خەڵکی کە دانراوەتەوە سکێچەکانی. ئەم سکێچانە سلێمانی تیایە؟ بەڵێ. گۆیژە لا نەبەی کاکە شێرۆ گۆیژەمان زۆر جوانە. نا گۆیژەی تیایە بەڵام لە ناوەڕاستا لەت کراوە. لەت کردووە. لەت کراوە و چەرخ و فەلەک دیلاب الهوا بەڵێ بەڵێ ئەوەی تێکراوەتەوە کە خەڵک experience ی ناو یعنی بە عەرەبی ئەڵێن جەوف نازانم ناو چیە ناوەڕۆکی شاخ بکا لەگەڵ سەرەوەی شاخ کا لە هەمان کاتە بە پرۆسەیەکی بازنەیی جا ئەمە بیرۆکی من نیە ئەمە بیرۆکی مناڵێ بوو کاتێک کە دیلاب الهوا گەورەکەی دی لەسەر شەستێک و گۆیژی لە پشتێ لە عەقڵێ حەزێ کرد ئەم شتە ماچ کا بێکەوە دەمج کا لەفە تۆ ئەم بیرۆکی مناڵە بۆی هەیە تۆ سە ساڵی کە ڕووبەڕووی ببیتەوە لە واقیعا دروست بووبێ ڕەنبێ ئێمە نەمابین. ئەمە ئەوی یەکێک بوو لەو دیمەنانەی حەیف ڕۆشت بەشێکی گرنگ بوو کە وەکو ڕەمزێکی جوان لە بەغدا هەردوو بەشەی هێلکەیەکە بەڵام ئەوە تۆ چ کارێکت تیا کردووە؟ تێکئاڵانی فۆڕمەکانە با بڵێین لەبەرئەوەی تۆ مێژوو ساڵانە کە نەک ساڵانە خۆی نیزامەکە وایە با بڵێین کولی 25 سە ساڵ مێژوو لە لای تۆ ئیتر بە پارچە پارچەی نامێنێت سەردەمی ئەمە ئەمە ڕوویا سەر کۆیەکەیتەوە بە یەک وشە بە یەک شت ئینجا عادەتەن چونکە کۆمەڵگای ڕۆژهەڵاتی ناوەڕاست کۆمەڵگایەکە با بڵێین زۆر سەردەمەکانی بە مۆدێل و فۆرمە ناسێنێت لە ڕێی نەسبەوە بڵێین نەسب memorial status شتێکی ئاوا ئەمانەش بۆی هەیە لە داهاتووە بڕوخێنرێ سەر لە نوێوە تێکەڵاو بکرێتەوە. فمن ئەزموونی عیراق ناگێڕمەوە لە ڕووی جەنگەوە هی 20 ساڵی لە ڕێی دە دوانزە بیرۆکەوە لە دە دوانزە چیرۆکە بە یەک چیرۆکی گێڕمەوە یەک مۆدێلێ بێت. جا ئەمە یەکێکە لە تەکنیکەکان تۆ چۆن ئەو مۆدێلانی کە لە ئەمڕۆیا پیرۆزە هێشتا تێکەڵاوی ئەکەیتەوە سەر لە نوێ. زۆر باشە ئەم پڕۆژەیەی کە بۆ داهاتوو لەسەر دیزاینی master plan و ئەو شێوازانە نەخشێندراوە لەسەر structure ی شاری سلێمانی یاخود شارەکانی تریش بە گشتی تیایە ئیتر بە شێوازە خەیاڵەکەی و بە شێوازە ڕاستیەکەشی ئەوانەشی تیایە؟ هەردووکی تیایە. هەردووکی تیایە زۆربەی شارەکانی تیایە شارەکانی کوردستان؟ خۆی بە پێی خەریتەکەی کە من کێشاومە بۆ هەسارەکە بەڵێ. بەڵام چونکە یانی وزەی من هەر ئەوەنە جارێ فریا ئەکەوێت کە ناتوانم هەموو شارەکان ڕەسم کەم بەڵام خۆشبەختانە کەسی کە هەیە ئەتوێ بەشدار بێ لەگەڵمانا ئەتوانین لەگەڵیا بە collaboration لەسەر بینەما و بیرۆکەی خۆی. ئەم شارانە سەر لە نوێوە سکێچ کرێتەوە گڵیان. زۆر باشە یانی کەواتە ئەو پێشانگایە کە بۆ ماوەی مانگێک بەردەوامە ئەگەری هەیە لەوەی کە ڕۆژانەش update ی تازە هەبێت لە پێشانگاکەیا؟ بەڵێ بەڵێ خۆ ئیستا بیرۆکەکە وایە با بڵێین یەک هەفتەمان هەیە لەسەر چالاکی بۆ مناڵ، مناڵ بێت بە خەیاڵی خۆی ماستەر پلانی سلەیمانی بۆ دروست کات. جا ئەمە خۆی هەمووی مۆدێل و فۆرمە بۆی ئامادە کراوە ئەو تەنها شتەکان دائەنێ سکێچی ئەکاتەوە پێش ئەوەی کە یانی ئامادەکاریەکی بۆ کراوە تێیگەیەنراوە ماستەر پلان چیە شار چیە مۆدێلی شارەکە و چۆنە شکڵی بە وێنە بە ڤیدیۆ هەتاکو ئەو بێ بتوانێ سەر لە نوێوە ئەم بیرۆکەیە دەستکاری بکا بەس بە خەیاڵی خۆی ئەمەش هەر لەناو ئەو پێشانگایە سەر لە نوێوە ئەکرێتەوە منداڵانیشتان لەیاد نەکردووە؟ بەڵێ. زۆر باشە. باشە بێینە سەر ئەوەی کە ئەم شێوازی دیزاین کردنە، ئەم شێوازی سکێچانە ئەگەر تۆ بێی لە ڕابردووەوە بە کۆمەڵێک وێنەی کۆنی شاری سلێمانیە ئاوا بێیت هەتاوەکو ئێستا بۆ خۆی کۆمەڵە سکێچی زۆر جیاواز لە خۆی ئەگرێ لە ڕووی دیزاینەوە، لە ڕووی خەڵکەوە، لە ڕووی بەرفراوانیەوە، لە ڕووی چڕبوونەوە، لە ڕووی شێوازی هاتوچۆکانەوە، لە ڕووی تێکەڵبوونەکانەوە گۆڕانکاری خۆی بەسەرا هاتووە، ئەمە سروشتیش بووە کە بەسەریا هاتووە و پێشکەوتنی جیهانیش وای لێکردووە. ئەگەر تۆ لەم کارەتا بۆ نمونە دیزانێکی تر بۆ شاری سلێمانی دابنێیت چ سوودێک بە سلێمانی ئەگەیەنێت؟ چ سوودێک بە خەڵکی سلێمانی ئەگەیەنێت؟ timeline ی سلیمانی ئەیتێ لە ساڵی 1800 کان کە بەردی بناغەی دانراوە هەتاوەکو 2020 ەکان چییە ئەتوانێ پێشبینی بکات لە ماوەی ئەو 200 ساڵە 200 ساڵی داهاتووی چۆنە بێت چونکە خۆی یەکێ لە معادەلەی پێشبینی کردنی داهاتوو ئەڵێ گەر تۆش زانیت لە ئستاوە بۆ مێژوو چۆن ڕۆیشتووە هەرەوەش ئەتوانی تەخمینی بکەی بەس تۆزێ شێتانەی کە لە ئستاوە بۆ داهاتوو بەس دوور نابێت لەو مێژووی خۆی. چونکە زۆر جار دیقەتەیت ئەگەر سێری تابلۆیە بکەیت یاخو سێری دیزاینێ بکەیت یاخو سێری شارێ بکەی واقیعەکەی خۆی ببینی ئەگەر هارمۆنی تیا نەبێت بینینەکە قبوڵی ناکات وایە؟ تۆ لەو دیزانانەی کە کێشاوتە و سکێچانەی کردووتە تا چەند ئەچێتە سەر ئەو ئاستەی کە سلێمانی هارمۆنیەتێکی تر بۆ خۆی وەرگرێ؟ چۆن ئەڵێی من گۆیژە لەت بێت چەک و فەلەقێکی تیا بێت بۆی کە سەرەوەش ببینم و خواریشەوە ببینم ئەم هارمۆنێتیە چۆن دروست کەین؟ من وەکو شەخسی خۆم لە لەمەی کە ئێستا خۆم ئەیبینم لە سلێمانی با بڵێین لەم فراوان کردنی construction ەی کە ئەکرێت بە هارمۆنی نابینم بەعکسەوە بە کۆنتراستی ئەبینم لەبەرئەوەی تۆ مۆدێلی شاخ و گرد و دۆڵ و شتەکان بەرەو سڕینەوە ئەبەیت هەمووی تەختەکەی بە فرەیمی ڕێک چونکە ئاسانترین شێوازە لە بینایە بەڵام ئەگەر بێی مامەڵە بکرێت لەگەڵ ئەو مۆدێلەی ئیستا بەڕێزە باست کرد هارمۆنی کردن ئەمە وەکو بینینێکی هونەریە نەک ئەکادمی. ئەکرا بۆ نمونە تەعامول بکرێ لەگەڵ ژینگەی شارەکەیا گرد یەتە بەردەمە هەڵی مەکۆڵە. بە قەوسی بڕۆ لەگەڵیان. لێژییەک هەیە بە لێژییەکە مۆدێلی بیناکانی تیا بکرێت. بەس تەبعەن لە ئەخیرا ئەمە cost ی زۆر ئەکات و کات زۆر ئەبا و جوانییەکەشی دەرناکەوێ لە یەکەم دەقەیا. ئەمما ئەوەی کە ئاسانە. تەختی کە و بینای کە. زۆر باشە بەو دایک و باوکانەی کە ئێستا گوێیان لە ئێمەیە چۆن بتوانن مناڵەکانیان بەشداری پێ بکەن لە پێشانگاکەیا وەکو ئاماژەو پێ کرد کە بۆ ماوەی یەک هەفتە بۆ منداڵان ئەبێت پێشانگاکەتان. چۆن بتوانن بێن بەشداری بکەن ئەو مناڵانە لە تەمەنی چەنەوە ئەتوانن لە پێشانگاکەی ئێوەیا بەشدار بن؟ بەڵێ لە هەفتەی سێهەمی مانەکەیا با بڵێین ئەم پێشانگایە بەم شێوازە ئەبێ کە QR code ی لێ بڵاوە کرێتەوە بۆ باسکردنی بیرۆکەکە چیە لە سەرەتاوە بێجگەل ئەمە دەعوەتنامە ئەچێت بۆ چەندین کەس لە شارەکەیا بە تایبەتی بۆ زانکۆکان خوێندکارەکان ئەمانەش ئەکید پەیوەندیان هەیە لەگەڵ مناڵانی نزیک خوێندنگاکان. ئنجا ئەمە لە ڕێی ئەمەوە پەیوەندییەکەیان پێ ئەوترێت لەسەر چی ئەبێت، ئایا زانک مەکتەبەکان یا زانکۆکان ئەمان بەرپرسە بن لە هێنانی ئەم بەڕێزانە بۆ لای خۆمان لەو ماوەیە کاتیە، مەسەن تو با بڵێین لە ڕۆژی یەکەما سێ سەعاتە و ڕۆژی دووهەم دوو سەعات ئەوپەڕی. ئنجا مامەڵە کردن لەگەڵ ئا ئەمەی کە من لە ئەم دەقەیا بڵێم چۆن پەیوەندیمان پێوە بکەن تەنها لە ڕێی social media وەیە، لینکیان بۆ دائەنرێ، پەیوەندیەکەی خۆیان دائەنێن و. خۆشتان لەوەچە کۆمەڵێک لە باخچەی ساوایان و وانەش ئاگادار کەنەوە لەوەی کە بتوانن بێنە خوێندکاری سەرەتاییەکان، بنەڕەتییەکان. ڕاستییەکەی نەک باخچەی ساوان، بیرمان لە با بڵێین مەرحەلەی ئیبتیدائی کردۆتەوە بە تایبەتی دوای سێی ئیبتیدائی، لەبەرئەوەی بیرۆکەکە وابووە کە بزانین سیستمی پەروەردەی هەرێمی کوردستان ئایا فۆڕمی هەندەسی خستۆتە ناو بە مەسەلەن بابەتی ڕیاضیاتەکەیانەوە بابەتی ئەحیایانەوە ئەگەر هەبێت ئەگەر زانست زیندەوەرزانیە پێم وابێ. خۆمان کە مناڵ بووین ئەمان خوێند لە دەرسی بیرکارییا بەشی هەندەسیمان هەبوو. بەڵێ چونکە پێویستەکا مناڵەکە کە یەت پێشتر زانیاری هەیە لە مەکتەب ئێمە تەواوکەر بین بۆ ئەو بەس یەک تۆز هاتوینەتە دەرەوە لە بۆکسەکە قورسە. بەڵێ بە هیوای ئەوەی کە بە سەرکەوتووی بڕوا. بەداخەوە ئێستا خوێندن نییە، قوتابخانەکان داخراوی تر بنەڕەتی بێ ناوەندی بێ بەسی ترەو دایک و باوکانەی کە حەزەکەن مناڵەکانیان بەرن توانن بە شێوازێک بێ کە تێبگەن بزانن بۆچیە و چ سوودێکی هەیە و ئەمن توانێت چی لێ ببینێت و مناڵیش دنیایەکی زۆر فراوانە لەوانەیە شتێک بکێشێت جوانیەکی خۆی ببەخشێت. دووبارە سپاس بۆ تۆ کاکە شێخ زۆر خۆشحاڵ بووین. من زیاتر بە هیوای سەرکەوتن. زۆر زۆر بەخێر بێی. دەستت خۆش بێت.